خۆشەویستان جارێکی تر سڵاوتان لێبێ لەگەڵتانە بەردەوامین ئەمڕۆ تەوەرێکمان هەیە کە دووەم تەوەر و گفتوگۆمانە تەوەرێکی ئەتوانین بڵێین باسکردنە لە شەکرە. ڕاستە لە چەند ڕۆژی ڕابردووە پزیشکێکی بەڕێزتر لامان میوان بوو باسی دابەزاندنی شەکریمانە کرد لە خوێنا و کاریگەریەکانی و لێکەوتەکانی و نیشانەکانی و هۆکارەکانیشیمان باس کرد. بەڵام لێرەیا ئەمڕۆ باسی بابەتێک ئەکەین کە پەیوەستە بە شەکرەوە ئەویش چۆن بتوانین ئێمە تووشی نەخۆشی شەکرە نەبین لە ڕێگەی سیستەمی خۆراکێکی تەندروستەوە. ئەم سیستەمە خۆراکە تەندروستە هەر ئەبێ لە سەرەتای تەمەنمانەوە ئەگەر منداڵین دایک و باوک ئەبێ ڕەچاوی کۆمەڵێ بابەتی خۆراکی بکات تاوەکو منداڵەکە گرفتی بۆ دروست نەبێ ئەویش هەموو ڕۆژێک هەموو کاتێک لە میدیاکانە ڕێنماییکەرەکان پزیشکە بەڕێزەکان تکا ئەکەن دایک و باوک خواردنێکی تەندروست بەن بە مناڵەکانیان دوورکەونەوە لە کۆمەڵێک خوارک خۆراکی کە ناتەندروستە بۆ مناڵەکانیان. با مناڵەکە میوەیەک بخوا لەباتیی جپسێک بخوا، لەباتیی شەربەتێک بخوا کە ڕێژەیەکی شەکری زۆری تیایە. یانی ئەمانە کۆمەڵێ بابەتن ئەگەر لە سەرەتاوە پایەیەکی باشی خۆراکیمان دانا بۆ قۆناغەکانی تەمەنی ئەم مناڵە قەڵەو نابێت، کەواتە تووشی شەکرە کەمتر ئەبێ، تووشی فشاری خوێن نابێ، واتە تووشی زەخت نابێ، ئەم مناڵە کۆمەڵێک گرفتی بۆ دروست نابێ، کێشێکی زۆری نابێ، کەواتە ئەمە چی وای لێکرد؟ سیستەمی خۆراکی. کەواتە سیستەمی خۆراکی چەند ڕۆڵی هەیە لەوەی کە ئێمە لە نەخۆشیە درێژخایەنەکان دوور بخاتەوە بە تایبەتیش شەکرە کە ئێستا زۆربەی کەس بە دەستیەوە ناڵێنێ. بەداخەوە ئێمە لە ڕابردووا مانوت ئەگەر باوکمان دایکمان کەسێکی نزیکمان بچێتە تەمەنەوە و لە سەروو 50 ساڵیەوە بێ لەوانەیە تۆزێ لەم نیشانەی نەخۆشیانەیان تیا دەرکەوێ بەڵام ئێستا بینیت گەنجێکە سی ساڵە شەکرەی هەیە زەختی هەیە ئەی ئەمە بۆ چی ئەگەڕێتەوە خواردنمان تەندروست نیە یاخود وەرزش ناکەین یاخود خەوێکی باشمان نیە یاخود لایەنی دەرونیمان نائارامە بەڵام ئەمڕۆ ئەوەی کە گرنگە ئێمە ئاماژەی پێبەین سیستەمی خۆراکی تەندروستە. با بزانین چۆن ڕەچاوی بکەین بە میوانداری زۆر بەڕێز دکتۆر محمد جەباری پسپۆڕی خۆراک کە بەڕێزیان لای ئێمە میوانە. دکتۆر گیان زۆر بەخێر بێی. سپاس سپاس بۆ سەلامەت بی ئێوە ئامادەبوونت. باشن. زۆر بەخێر بێی. سپاس دەکەین. یاخوا سەلامەت. سپاس. سپاستان. من چۆن تۆزێک چوومە ناو بابەتەکەوە دەست بەڵام خۆش. با یەکەم پرسیارم ئایا خۆراکێکی تەندروست ئەبێتە هۆی ئەوەی کە لە کۆمەڵێ نەخۆشی درێژخایەن دوورمان خاتەوە؟ دەست خۆش مامۆستا بەناوی خوای گەورە و میهرەبان. بابەتێکی گرنگە من وەعدم پێداون وتم باسی نەخۆشی شەکرە ئەکەینەوە لەگەڵ ئەو خۆراک و سیستمە خۆراکیە ئێمە بێ بیکەینە دوو بەش وەکو خۆشت مامۆستا سەرکۆ کردە بە دوو بەشەوە بەشێکن ئەو کەسانەی کە نەخۆشیەکەیان هەیە واتە تووشی نەخۆشی شەکرە بوونە چی بخۆن باشە چۆن کۆنترۆڵی شەکرەکەیان بکەن مستەڵەحێ تر هەیە دوای باسێکەم ان شاء اللە ئەمە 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 چینێکن چینێکی ترمان هەیە کە ئەسڵەن نەهێڵی تووشی نەخۆشی شەکرە بن بەڕاستی خۆی گرنگیەکە لەمەیە ئێمە چۆن خۆمان بپارێزین خۆمان و ماڵ و مناڵمان بپارێزین بۆ ئەوەی ئەگەری تووشی نەخۆشی شەکرە کەم بێتەوە ئەمە بابەتێک چۆن وا بکەین وەکو خۆشت باسێکەی ئەم چوار خاڵەیە ئەبێ چەند خاڵێک جێبەجێ بکەن خاڵی یەکەم خۆراکێکی هاوسەنگە ئێستا باسی خۆراکە هاوسەنگکانە بۆ کەم چۆن چۆنیە خۆراکی هاوسەنگ ئێمە خۆراکە بێ بە چەند بەشێکەوە خواردن ئەبێ بە چەند بەشێکەوە خۆراکێکی دەستکاری کراوە خۆراکێکی تازە و پاک و fresh و ئەمانەیە و خۆراکێکەیە زۆر دەستکاری کراوە بەڕاستی ئەم خۆراکە دەستکاری زۆر دەستکاری کراوەکان وەکو شیرینی و شەربەت و کولیچە و کێک و ئەوانەی لە دوکانەکانا هەیە ئەوانەی لە مناڵ ئەیخوا بەڕاستی ئەمانە خۆراکی زۆر دەستکاری کراوە لەگەڵ fast food ەکانە لەگەڵ fast food ەکان واتە fast food ەکان و خۆراکانەی کە مناڵ ئەڕوا لە دوکانەکانا ئەیکڕێ ئەمانە خۆراکی فرە process کراو یا زۆر دەستکاری کراو ئەمانە زۆر دەستکاری کراوە ئەمانە ئەگەری توشبوونی نەخۆشی نەک شەکرە نەخۆشیەکانی قەڵەوی و هەچی نەخۆشیە درێژخایەنەکان کە خۆ باسی کرد ئەمە نزیکمان ئەکاتەوە لەسەری بەڕاستی ئەی خۆراکە هاوسەنگەکە خۆراکە هاوسەنگەکە کە پێوترێ خۆراکی fresh واتا نیسکە نۆکە لۆبیایە ماشە فاسۆلیایە گۆشتەمەنیەکانە جگە لەوە سەوزەیە میوەیە ئەمانە خۆراکی هاوسەنگ و پاک و پوخت و ئەگەر quality ەکەی باش بێ هەر ئێستاکەش هەندێک قسە لەسەرەوە بۆ بەرنامەیەکی تر دانین ان شاء اللە ئەگەر ئەمانە خۆراکی هاوسەنگی ئێمە بێ بەڕاستی و چەند خاڵێکی تر جێبەجێ بکەی ئەگەری تووشبوونی نەخۆشی شەکرە یەکجار کەمترە. ئەم خۆراکە با بڵێین هاوسەنگانە ئێمە کێشەمان لەگەڵ چیایە لەگەڵ زیادە ڕەویکەیەتی زۆر خواردنەکەیەتی. بەڵام کێشەمان لەگەڵ خۆراکی زۆر دەستکاری کراوەکە لەگەڵ کەم خواردەکەیش هەر کێشەمان هەیە لەگەڵیایە. هەر لەگەڵ خۆیایەتی کاکە هەر لەگەڵ کێشەکە خودی لەگەڵ خۆیایە. وایە. ئایا ئێمە بەرکەوتەمان ئەبێ لەگەڵ خۆراکی زۆر دەستکاری کراو؟ بەڵێ. ناتوانی مناڵەکەو کۆنتڕۆڵ کەی. وایە. ناتوانی خۆمان کۆنتڕۆڵ کەین. هەر ئینسان وا خوای گەورە وای لێ کردووە حەزی دکتۆر حەزی ئەوە لە بەخوا ویستویانە. حەزی لە دەست هینە. خۆراکەکەیە بەڕاستی بەڵام نازانین ناتوانین کۆنترۆڵی کەین نەمان توانیە کۆنترۆڵی کەین بەڕاستی سوالەکە لیرەیە ئەم خۆراکە دەستکاری کراوانە کە زۆربەی زۆری کۆمەڵێ پێکهاتەی زۆر زۆر خراپی تایە ئەگری توشبوونی نەخۆشەکانی درێژخایەنەکەمان بۆ زیاکە ئەمە یەکێک لە پایەکانی لەشساغییە، واتا بۆ ئەوەی ئێمە تووشی نەخۆشی درێژخایەن نەبین، یەکێک لە پایەکانی لەشساغی خواراکەکەیە کە تۆ باست کرد و ئەساسیش ئەمەیە، هەدەفەکەی ئێمە لە کۆمەڵگای ئێمەیە، ئیشی ئێوە، ئەوە چەند ساڵە ئیشی ئێوە و ڕاگەیاندکارەکانی تر و تەلەفزیۆنەکانی تر ئێمە ئیشەکەمان لەسەر ئەوەیە هەر هەموومان دەستەجەمعی ئیش لەسەرەوە ئەکەین بۆی کەمترین توش نەخۆشی بین یانی بۆ ئەوەی توشی نەخۆشی نەبین بەڕاستی بەس کە توشی نەخۆشی بووی چی بکەی باشە ئەو کاتە پێوترێ کۆنتڕۆڵ کردنی نەخۆشیەکە ئەمە یەکەم خاڵێکی کە لە خاڵەکانی وەرزشە مەجالی تیا نیە وەرزشە خەوێکی تەندروستە باری تەندروستی ئا ئەمانە ئەگەر کۆنتڕۆڵکەی ئەگەری توشبوونت بە نەخۆشیەکە نەخۆشی درێژخایەنەکانە کەمە بێتەوە باشە ئەمە کاکە سەبارەت بە ئەم چینەی ئەگەر تووش نەخۆشی. هەرە ویستم دکتۆر بە دیوەکەی ترەوە ئەگەر کەسێک تووش بوو ئەو چی بکا لەگەڵ ئای دەست خۆش خۆراکەکانیا دادە سەحەر ئەمە زۆر سەرت مهمە خۆش بێ دکتۆر گیان. ئەگەر کەسێک تووشی نەخۆشی شەکرە بوو تەبعەن شەکرە دوو جۆرە شەکرەی جۆری یەکە شەکرەی جۆری دووە هەر دوو جۆری تریش هەیە ئەوە جیاوازە بەڵام ئەوەی کە زۆر زۆر باوە بەڵێ. داتاکان چیمان پێ بڵێ دادە سەحەر داتاکان ئەوەمان پێ ئەڵێ کە ئێستاکە ڕێژەی نەخۆشی شەکرە زۆر زۆر بەرز بۆتەوە نەخۆشی ڕێژەی نەخۆشی شەکرە زۆر بەرز بۆتەوە لە جیهانا ئەمە داتایەکی مەترسیدارە پێ ئەچێ لە 2050 سێ قات زیاد کا بەڕاستی ئەمە تۆزێک ناخۆشە بەڕاست باشە ئێستا بابەتەکەمان لە کوێیە بابەتەکە وەیە یەکێک نەخۆشی شەکرەی هەیە بۆ نمونە نەخۆشی شەکرەی جۆری دووی هەیە چی بکا باشە چۆن کۆنترۆڵی کا بەڕاستی. دکتۆر بمبورە پارێزەکان بۆ جۆری یەک و دوو جیاوازە یان تەقریبەن هەر یەک شتە؟ تەقریبەن هەر یەک شتێکە بەڵام ئەوەی جۆری یەکە ئەوەی جۆری یەکە ئەبێ حسابی کاربۆهیدراتی بۆ بکەی حسابی شەکرەکەی بۆ کەی چەنێک کاربۆهیدرات ئەخوا لەبەرئەوەی ئەنسۆلین وەرەگرێ لەگەڵ جورعەی ئەنسۆلینەکە ڕێکی ئەکەیتەوە واتە ئەو کەسەی کە نەخۆشی شەکرەی هەیە لە جۆری یەک لەگەڵ کاربۆهیدرات لەگەڵ شەکرەی ئەنسۆلینەکەی حساب حسابی بۆ جورعەکەی بۆ کەی چەنە کاربۆهیدراتەکە وەرەگری ئێمە پێوان بۆ کەسێک کە نەخۆشی شەکرەی هەیە جۆری دوو چۆن چی بخوا باشە دادە سەحەر ئێمە سیستمێکمان هەیە پێوەرێکمان هەیە بۆ ئەوەی خەڵک لێی تێبگا پێوەرەکە پێ ئەوترێ glycemic index پێی ئەڵێن glycemic index glycemic index چییە پێوەرێکە بۆ ئەوەی کە ئایا ئەم خواردنە چەند ئەو خواردنەی کە کاربۆهیدراتی تیایە چەنێک شەکرەکە بەرزەکاتەوە لە خوێنتا چەنێک شەکر بەرزەکاتەوە لە خوێنا ئەمە پێوەری glycemic index ە کراوەتە چی کراوەتە سێ بەشەوە بەشی یەکەم کە خواری پەنجاوە پێڵێن glycemic index ی کەمە و مامناوەندە و لەگەڵ بەرزایە واتە هەر خۆراکێک ئەگەر ئەم glycem پێوەرەی کە پێی ئەوترێت glycemic index ئەگەر بەرز بوو ئەمە مەعنای وایە شەکرەکەی زۆر بەرزەکاتەوە لە دوای خواردنەکە واتە ئێمە چیمان هەیە ئێمە یەکەم quality ئەو خواردنە چی کاربۆی چ جۆرێک کاربۆهیدراتی تیایە ئەمە یەکەم دووەم چەنێک لەو کاربۆهیدراتە ئەخوا و خاڵی سێیەم چەنێک تەوزیعی کردووە بەسەر ژەمەکانا با بێمەوە سەر بابەتەکە زۆر زۆر گرنگەکەیە ئەویش ئەوەیە من ئێستا ئەم بەیانیە بۆ نمونە بۆ ئەوەی با بڵێین بینەران تێبگەن من بەیانی هاتووم نەخۆشی شەکرەم هەیە جۆری دوو بەیانی نانێکم بۆ دانراوە نانێکم بۆ دانراوە و نانەکە سپییە و لەگەڵیشایە نانێکم بۆ دانراوە نانەکەم نانێکی گەرمی تەواوە و نانێکشم بۆ دانراوە نانەکەم نانێکی گەنمی تەواوە بە هەویرە ترشە کراوە. کامیان هەڵبژێرم باشە لێراکەیە؟ بە هەویرە ترشەکە نان. ئافەرین بۆ؟ لەبەرئەوەی ئێمە وتمان ئەم ئەمە نا چەنێک کاربۆ چەنێک شەکری تیایە و چەنێ ڕێژەی شەکرەکەمان بەرزەکاتەوە ئەو گەنمەی کە نانە گەنمە سپیەکەیە شەکری زۆر تیایە بەس نشاستەکەی تیایە واتا ڕێژەی نشاستەکەی یەکجار بەرزە ڕێژەی نشاستەکەی هەموو نانێک بەسەلەن ئەگەر لە سەد غراما وەریگری نزیگی بە حدودی 45 بۆ 50 غرام شەکری تیایە ئەم 45 بۆ 50 غرامە نشاست ئێمە ئەڵێین کاربۆیدرات وەکو نشاستەی تیایە ئەمە بەس تەواوی نشاستەکەیە چونکە تێکڵەکەی لێ کراوەتەوە بۆیە ڕێژەی شەکرەکەمان بەرزەکاتەوە زوو بەرزیەکاتەوە ئێمە گرنگترین شت لەلای ئێمە چەنێک ئەم خواردنە ڕیشاڵی تیایە هەر خواردنێک ڕیشاڵی تیابوو کەمترین ئاست شەکرەکەو بۆ بەرزەکاتەوە کەمترین ئاست شەکرەکەو بۆ بەرزەکاتەوە ماددە ڕیشاڵیەکان ناهێڵێ خواردنەکە لە گەدەیا زۆرتر ئەهێڵێتەوە بۆیە شەکر هێواش هێواش لەسەر خۆ لە خوێنتا بەرزەکرێتەوە پرسیارەکە دووبارە ئەکەمەوە ش ئێستا نانە سپیەکە بخۆم نانە سپیەکە وتمان باش نیە تۆ نانە سپیەکە زوو شەکرەکەو بەرزەکاتۆ بۆیە جگە لەوەی نانە سپیەکە زوو شەکرەکە بەرزەکاتەوە کانزای تیا نیە کانزاکانی لێ دەرکراوە، ڤیتامینەکانی زۆر کەم بووەتەوە، ماددە ڕیشاڵەکانی یەکجار لێ بووەتەوە و لەگەڵا مەوادێک هەندێک پێکهاتە هەیە پێوترێ فایتۆکیمیکەڵەکان، دژە ئۆکسانەکان، دژە هەوکردنەکان، ئەمانە هەمووی لە نانە سپیەکە کراوەتەوە، ئەمەمان لابرد. خاڵی دووەم، نانەکە کە گەنمێکی تەواوە، من نانە گەنمە تەواوەکە بخۆم؟ بەڵێ، بۆ نانە گەنمە تەواوەکە باشترە، لەبەرئەوەی ئاستی شەکری خوێنەکەم کەمتر بەرزەکاتەوە، بۆیە glycemic index ی کەمترە، ماددە ڕیشاڵەکانی تیایە، کانزاکانی تیایە، ڤیتامینەکانی تیایە، ترشە ئەمینیەکانی تیایە، بۆیە وا لە زۆرتر لە گەدەما ئەمێنێتەوە کەمتر شەکرەم بۆ بەرزەکاتەوە. باشە ئەی باشە ئەگەر هەویرە ترشەکە بێ، هەویرە ترشەکە هەڵمژینی کانزاکان زیاترەکا، هەڵمژینی فیتامینەکان کەمترەکا، کاریگەری گلوتین کە هەندێک کەس حەساسەتی بە گلوتین هەیە کەمتریەکاتەوە. ئەمە و دژە ئۆکسانەکانت زیاتر باشتر ئەکا. هەندێ ماددە هەیە لە گەنمەکەیا پێوترێ phytate، phytate ت بەکتریاکە ئەم هەویرەیە ئەترشێنێ phytate ەکەشت بۆ کەمەکاتەوە هەڵمژینت بۆ کەمەکاتەوە بۆیە لێرەیا کەمتری کەمترین ئاست شەکرەکەم بەرزەکاتەوە کەمترین ئاست شەکرەکەم بەرزەکاتەوە بۆیە باشترین option وەکو وتمان ئەگەر نانەکەم بەم شێوازەیە بێ نانە گەرمە تەواوەکە وەرەگرم بە هەویرە ترشەکە ئەمە quality بەڵێ. دووەم خاڵ چەنیەتی واتە چەنێ بخۆم من بەیانی هاتوومە ئەوە نانەکەم خوارد چەنێ بخۆم باشە؟ باشتر وایە ئیعتیماد ئەکاتە سەر چی؟ کاری چەند خاڵێک هەیە کاریگەری لەسەرە کێشم چەنێک وەرزش ئەکەم وا وەرزش ناکەم یاری ئاست نەکەم ڕۆ کرێکاری ئەکەم یا کرێکاری ناکەم ئیشەکەم چۆن چۆنیە لە ئۆفیسێکا دانیشتم یا ئۆفیسێکا دانەنیشتم تەمەنم چەنێکە دەرمانەکانم چەنێکە ئەنسۆلین وەرەگرم یا وەری ناگرم ئەم فاکتەرانە هەمووی کاریگەری لەسەر چیەکە کاریگەری لەسەر من چەنێک لە بەیانی نانەکە بخۆم ئایا یەک تۆست بخۆم یەک نانێ بخۆم با بەرسمەوەیە یەک تۆستەکە ئیتر نیو نان بخۆم نانێ بخۆم ئەمە چی کاریگەری لەسەرەکە ئەوە کاریگەری لەسەرەکە واتە ئێمە وتمان ئەنجا خاڵێکی تر لە خاڵەکانی چییە جگە لەوەی کە من نانە گەنمە تەواوەکەم هەڵبژارد لەگەڵ یایە قەت بینیتە تۆ بەیانان بەس نانی گەنمی تەواو بە تەنیا بخورێ نا نا ئیلا سەرچاوەیەکی تری لەگەڵایە بۆیە تێکەڵ کردنی سەرچاوەیەکی تر لە کاربۆهیدراتەکە باشە بۆچی باشە لە هەڵمژینی شەکرەکە و یەکجار بۆ کەمە واتە ئەگەر تۆ لە بەیانە نانەکە و خوارد قەیچێک ئەگە پرۆتینێکت هەبێ پرۆتینەکە هەڵمژینی کەمترەکە تۆزێک کەرەت هەبێ پەنیرە هەبێ خواردنەکەی تر گوێزە هەبێ هەندێ سەوزە و لەگەڵیایە بێ خەیارێکت لەگەڵا خوارد هەڵمژینمان کەم کرد یان نا هەڵمژینمان کەم کرد و کۆنترۆڵی شەکرەکەمان بەم شێوازە کرد، هەڵم شەکرەکەی هێواش هێواش شەکرەکەی بەرزەبێتەوە، ئەمە خۆراکێکی هاوسەنگمان بۆ دروست کرد یان نا؟ توێژینەوەکان سەلماندویانی دادە سەحەر. سەلمانیانە ئەوەی ئەگەر من نەخۆشی شەکرەم هەبێ ئەوەی کە من باسیەکەین لەم بەرۆک پڕۆگرامێ ئەگەر جێبەجێی بکەن شەکرەکە ئێمە سێ جۆرمان هەیە ئەو شەخسەیە نەخۆشی تینێکمان هەیە زاراوەیەکمان هەیە پێوترێ cure ئەسڵەن نەخۆشەکە نامێنێ ئەمە قورسە بۆ نەخۆشی شەکرە cure مان نییە واتە ئەسڵی نەخۆشیەکە نامێنێ پێوەرێکی زاراوەیەکی ترمان هەیە پێوترێ remission ئەم remission ەیە چییە؟ یەعنی من off medica واتە دەرمانەکەم ناهێت دەرمان بەکارناهێنم دەرمان بەکار ناهێنم توێژینەوەکان سەلماندویانێ ئەوەی کە من باسم کرد ئەگەر جێبەجێی بکەیت تۆی تۆی ئەگەر تۆی بینەر ئەگەر نەخۆشی شەکرەت هەبێ ئەوەی ئێمە کە باسمان کرد لە ژەمە بەیانیەکە و نیوەڕۆکە و ئێوارەکە جێبەجێی کەی ئەڕۆیتە قۆناغی remission remission یەعنی چی یەعنی دەرمانەکە بەکار ناهێنی نەخۆشیەکەیش تەقریبەن بۆ فەترەیەک نامێنێ بەس ئەگەری دووبارە بوونەوەی هەیە ئەگەر ئەمەیش نەبێ چەنێکە تووشی نەخۆشی شەکرەت هەیە ئەگەر ئەمە جێبەجێ بێ کۆنتڕۆڵ کردن باشە کۆنتڕۆڵ دکتۆر. کردنەکە ئەوەیە کە دەرمانەکە بەکە نەخۆشیەکە ئەمێنێ. ئەگەر کەسێک شەکرەی هەبێ ئیتر نابێ شەکر بخوا؟ ئافەرین ئەو پرسیارە زۆر گرنگە زانایەکی گەورە لە ساڵی 1997 ئەم پرسیارەی کرد زانایەکی گەورە پزیشکێکی سکۆتلەندی لە ساڵی 1797 ئەم پرسیارەی کرد لە خۆی وتی باشە ئێمە خۆ بابەتەکەمان چیە؟ بابەتەکەمان ئێمە شەکر ناخۆین و نان ناخۆین، برنج ناخۆین مەسەلەن نیسک و نۆک و لۆبیا شەکرمان بەرز ئەکاتەوە یان نا؟ ئێ باشە ئەگەر نەیخۆین ئیتر ئێمە شەکرمان بەرز ناکاتەوە. ئەمە زاناکان بیریان لەمە کردەتەوە بەڕاستی زۆر بیریان لێ کردەوە لە ساڵی 1700 ەکانەوە بیر لەم بابەتە کراوەتەوە بەس بینیانەوە و خەڵکیشیان خستۆتە پێشەوەی ئەنسۆلین دروستکا خەڵکیان خستۆتە سەر ئەو ڕجیمە خۆراکیانە واتا خەڵکیان لەسەر ئەسڵەن نایانهێشتووە شەکر بخۆن بۆ ئەوەی کۆنتڕۆڵی شەکرەکە بکەن لێرەیا مامۆستا سەرکۆ لەم قۆناغەیە ئێمە شەکر لە تەنها ئاستی شەکری خوێن نییە بابەتەکە لە لای ئێمە کۆمەڵێ بابەتی تریش هەیە لەگەڵیایە چونکە تۆ کە کاربۆهیدراتت نەخوارد کانزا و ڤیتامینەکان کەمتر ئەخۆی ماددە ڕیشاڵەکان کەمتر ئەخۆی ئەگەری نەخۆشیەکانی کۆڵۆنت بۆ زیاتر ئەبێ ئەگەری توشبوونی نەخۆشیەکانی ناوسکت زیاتر ئەبێ، نەخۆشیەکانی دڵت بۆ زیاتر ئەبێ، بۆیە تەنها بابەتی شەکر نییە لە خوێنا ئەمە یەک، خاڵی دووەم شەکر بەس ئەوە نییە لە کە لە خواردنەکەوە وەریەگری، شەکر تەسنیعێکی دروستکردنێکی جگەرە، حەزەکەی لە بەیانیەوە هەتا ئێوارە تۆ نان مەخۆ شەکر شەکری خوێنت لە لە نێوانی حەفتاوە بۆ سەد و بیستەکە ئیلا وەکو خۆی ئەیهێڵێتەوە چی ئەیهێڵێتەوە جگەر ئەیهێڵێتەوە جگەر لە لە سەرچاوەکانی ترەوە لە سەرچاوەی پرۆتینەوە و چەوریەوە دێت شەکرت بۆ دروست دەکا بۆیە بیریان لێ کردەوە سەیریان کرد ئەمانە کە کاربۆهیدراتیشیان لێ قەتع کەین شەکرەکانیان وەکو خۆی بێ ڕاستە تۆزێک دائەبەزێ بەڵام هەر وەکو خۆی دروستێکا کۆڵە شەکرەکانی گرفتی بەڕاستی جگەری تریشیان بۆ دروست بووە. ئا ئەو کێشانەیشیان بۆ دروست بوو کە باسمان کرد بۆیە هەستان هاتنە سەر چی هاتنە سەر ئەو ئەو قەناعەتەی کە باشترین شت باشترین شت quality خواردنەکەی کە ئێمە باسمان کرد واتە چ جۆرێک من کاربۆهیدرات ئەخۆم، چەنێ ماددە ڕیشاڵەکانی تیایە، چەنێ کانزا و ڤیتامینەکانی تیایە، تێکەڵ کردنی ئەم ئەم کاربۆهیدراتانە بە مە لەگەڵ خواردنەکانی ترا، ئەمانە وتیان ئەمە باشترینە ئەتوانین کۆنترۆڵی کەین بەڕاستی شەکرەکەی. باشە جا دکتۆر بەڵام ئێمە زۆر جار گوێمان لێ بێ کەسانێک کە شەکریان بەرزە بەڵێ. هەنگوینە، خورمایە، هەنێک میوەی شیرین بەڵێ وەکو بەڵێ کاڵەک و بەڵێ. شوتی و هەنجیر و ئەمانە هەر ناوێرن بەلایا بچن ئەگەر فەقیر تامیشی ئەکەن ئەمەنە بە عەزاڤش دانەوە ئەیخۆن پێم تەواو. وابێ هەر لایەنە دەروونیەکان ئەسڵەن ڕاست کاریگەری دەکەی نەرێنی ڕاست. دروست ئەکا لەگەڵ ئەمانەیا چۆناو چۆن مامەڵە ئەی کەن؟ دەست خۆش دەست خۆش ئێمە با پرسیارێکی گرنگ ئێمە با بین وەکو وتم دووبارە ئەم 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 سیستەمەی کە ئێمە باسمان کرد جێبەجێی کەین من بۆ کەسێک کە نەخۆشی شەکرەی هەبێ quality خواردنەکەی وەکو وتمان گرنگە quality خواردنەکەی لێراکە وتمان ئەگەر تۆ نانەکە و خوارد نانەکەەوە بێ نانێکی تەواو بێ بۆ ئەوەی ڕیشاڵەکانی تایە دێنەوە سەر میوەکە میوەکە زاناکان ئەڵێن چی سەبارەت بە میوە و نەخۆشی شەکرە ئەڵێن چی ئەڵێ تۆ بۆت هەیە میوەیە بخۆ با با بڵێین لە ڕۆ بۆت هەیە میوەکە بخۆی بەڵام میوەکە بە تەنیا لە ڕۆژێکا بۆ یەکێک کە نەخۆشی شەکرەی هەبێ ئەگەر. چەنێ میوە بخوا باشترە یانی میوە بخوا جارێ یا میوە نەخوا بەڵێ میوە بخوا بەڵام میوەکە لە ڕۆژێکا بۆت هەیە یەک یونتێ بخۆی یەک یەکەیە بخۆی یا دوو یەکە یەک یەکە یان دوو یەکە چیە چەنێکە واتا یەک یەکەی میوە یانی میوەیەک یەک دانە بخۆی یا دوو دانە واتا واتە تۆ یەک جۆر یا یەک دوو جۆر؟ ئاها یەک سێوێکت خوارد ئەتوانی مەس جوو جۆر بخۆی بەڵام نیوەی لەو یەکەیە نیوەی لە میوەیەکی تر گرفتی بۆ دروست ناکا چونکە لەبیرمان نەچێ کە من میوەیەکە خۆم بەس شەکر ناخۆم مادە ڕیشاڵی تیایە ئەیخۆم کانزای تیایە ڤیتامینی تیایە ئاوی تیایە ئەیخۆم بەڵام ئەبەدەن میوە بە تەنیا نابێ بخورێ لە یەکێ کە نەخۆشی شەکرەی و یەکێکیش کە کە تەندروست بێ میوە ئەبێ لەگەڵ سەوزەیا بخورێت واتا بۆ لەبەرئەوەی وەکو وتم دین و باسی بابەتەکانی لەبەرئەوەی شەک شەکرەکە کەمتر بکەین و مادە ڕیشاڵەکان زیاتر بکەین واتا من ئەگەر من پرتەقاڵێکم خوارد پێم باشە باشتر وایە کاهوی لەگەڵا بخورێ خەیاری لەگەڵا بخورێ ترۆزی لەگەڵا بخورێ ئەم جۆرە سەوزانی لەگەڵا بخورێ بەڕاستی بۆ ئەوەی هەڵمژینی شەکرە واتە ئەتوانی بیخۆی بەڵێ ئەتوانی بیخۆی بەڵام لەگەڵ چیایە لەگەڵ ئەوەیایە لەگەڵ سەوزەکەیا لەگەڵیا بیخۆی ئەمە لێراکەیە ستمێکی تەندروستمان بۆ دروست کرد لەبیرمان نەچێ چەنێک ئەم مادە خۆراکیان ئەم خۆراکیانە مادە ڕیشاڵەکانی زیاتر تیابێ ئەوەنە شەکری خوێنمان بەڕاستی کەمتر بەرزەکاتەوە واتە ئێمە باسی نانەکەیشمان کرد لە ڕۆژێکا ئێمە بۆ ئەو کەسەی کە کەسێ تووشی نەخۆشی شەکرەی هەیە لە هەموو ژەمێکا بۆی هەیە دوو یەکە هەموو یەکەیەک تۆزێ قورسیشە ئەمە بۆ بینەر هەموو یەکەیەک پانزە غرام شەک کاربۆهیدراتی تیایە پانزە غرام شەکری تیایە. دکتۆر ئا ئەمە بە نموونەی خۆراکیەکە بۆمان ئەهێنیتەوە بۆ ئەوەی کە ئەمە زیاتر. نموونەکەی بۆ دێنم واتە مەسەلەن بۆ نموونە من بەیانی وەک وتم دوو تۆستم خوارد بۆم هەیە لە بەیانیا دوو یەکە بخۆم لە بەیانانا یەکێک نەخۆشی شەکرەی هەیە بەس بە پێی وەک وتم وەزنی تەمەنی یاری وەرزش ئەکا یا وەرزش ناکا کرێکارە یان نا بۆم هەیە دوو لەوەیە یەکێ سێ بێ لەوەیە یەکێ یەک دانە بێ لەوەیە یەکێ چوار بێ هەموو یەکەیەک پانزە غرامی تیایە بۆ ئەوەی قورسە تۆزێک لەمەیە واتا تۆ بۆت هەیە لە ڕۆژ لە نەژەمی بەیانە لە ژەمی بەیانە تۆ تەقریبەن بۆت هەیە دوو تۆست بخۆی دوو تۆستی گەنمی تەواو باشە ئاساییە بیخۆی لە ژەمی نیوەڕۆیە هەمان شتە لە ژەمی ئێوارەیە ئەبێ بە سێ واتا ژەمی نیوەڕۆ یەکەیەک زیاد دەکەین ئەبێ بە 50 غرام ئەتوانی 50 غرام شەکر وەرگرین لە ژەمی ئێوارەیە 50 غرام شەکر وەرگرین بینە ژەمەکانیش تەقریبەن ئەتوانین ژەمێکی تر کە پێوترێ snack ئەویش ژەمێک یەک یەکەیە یا دوو یەکە غرام وەرگرین بە کۆی کۆی شەکرەکە لە ڕۆژەکەیا ئەتوانی دە ژەم دە یەکە وەرگری لە کاربۆهیدرات بە مەرجێک بۆی قسەکانمان هین نەکەن بە مەرجێک ئەم کاربۆهیدراتە ئەم سەرچاوە پاکە بێ ئەم سەرچاوە باشە بێ ماددە ڕیشاڵەکان بێ واتە نیسکە نۆکە لۆبیایە ماشە فاسۆلیایە گەنمی تەواوە ئەمانە سەرچاوەی پاکە و سەوزەکانە و لەگەڵ میوەکانە بەڵام ئەبەدەن ئێمەی پسپۆرانی خۆراک لە هیچ کوێی دنیایە لەگەڵ لە بیدایەتی قسەکانی مامۆستا سەرکۆ قەت لەگەڵ قەت لەگەڵ ئەو شەکرانە نین کە پێوترێ شەکری ناهاوسەنگ دەستکاری کراوەکان کە پێیەڵێن چی کە پێوترێ شەکری سپی و شەکری زیاکراوی ناو خواردنەکە و کە شرینی و شەربەت و کولیچ ئێمە گرفتمان لەگەڵ ئەوانەیایە موستەڵەحێ ترمان هەیە ئێستاکە بەس شەکرە شیرینکەرەکانە هەیە ئێستا مناڵەکانمان بۆچی یەکجاری موشکیلەی گرفتی تا تری بۆ دروست کە ئێمە جۆرە شەکرەیەکمان هەیە شەکرمان هەیە شەکری خوێن ڕاستە بەرز ناکاتەوە بەس ئەگەری تووشی نەخۆشەکانی چەوری جگەروانی بۆ بەرزەکاتەوە کە پێوتری high fructose diet یعنی شروبی شروبی گەنمە شامێکان شروبی گەنمە شامێکان لەبەرەوەی شیرینترە دێنە خەنە ناو خواردنەکان خەنە ناو بۆ نمونە پسکیتێکەوە ئەیخەنە ناو کێکێکەکەوە ئەیخەنە ناو خواردنێکی fast food ەوە. ئەیکەنە ناو ساردی ئەڵێ بێ شەکرە. ئافەرین ئەیخەنە ناو خەڵکی پێین بوو. دەست خۆش ئەیخەنە ناو ساردیەکەوە. بەڕاستی ئەمە گرفتی گەورەمان بۆ دروست دەکات لە ئەگەری توشبوونی نەخۆشی شەکرە بۆیە بۆ مناڵ لە قوتابخانەکانە ئێمەی پسپۆرانی خۆراک لەگەڵ بەردەوام لەگەڵ ئەوەی نابێ هیچ شتێک لە قوتابخانە بڕاتە ژوورە جگە لە ئاو. وە نابێ فێر مناڵ فێری خواردنەوە جگە لە ئاو و ماستاو و شیر. لە هیچ شێوازێک باشە. فێری هینی نەکەی بە بەڕاستی دکتۆر خواردن. وەکو دواین پرسیاری من من ئەو لە خزمەت. کەسانەی کە کێشێکی زۆر زۆریان هەیە باشە. بە درێژایی ژیانیان بێدڵی خۆیان نەکردوە لە خواردن با ئەوە مشکلە. باشە لە پڕ دکتۆرێکی بەڕێز پێی ئەڵێ کە پشکنینی بۆ ئەکا شەکرەی هەیە ئێ. ئەم کەسە لە پڕ وەکو بیهێنی شتێک ببڕیتەوە لە پڕ دابڕێت لە هەموو خۆراکێک ڕاست دەکەی. ئەوێ کێشی دابەزێنێ و ڕاست شەکرەشی هەیە ڕاست دەکەی. ئەمە ڕێگایەکی تەندروستە یاخود تۆ لە پێناو ئەوەی کە کێشێک دابنێی لەوانەیە بەهۆی کەمی کۆمەڵێ لە ڤیتامین و بەها خۆراکیەکان کۆمەڵێ زیانی تر بە جەستەت ڕاستە. بگەیەنی ڕێنمایی جەنابت چیە بۆ دەست کەسە؟ خۆش. بە دڵنیاییەوە نابێ هیچ کەسێک کە کێشی زۆر بێ خۆی دابڕێ لە جۆرێک لە مەجموعەیەک لە گروپێکی خۆراکی ئەبەدەن نابێ خۆی دابڕێ لە گروپێکی خۆراکی ئەم گروپە خۆراکیانە زاناکان ژیانیان لەسەری لەسەری دیراسە کردووە و توێژینەوەیان تیا کردووە بۆمانیان کردۆتە گروپەوە گروپی شەکرەکان گروپی پرۆتینەکان گروپی چەوریەکان لە جیاتی ئەوەی ئێمە هیچ گومانی تیا نیە هەر کەسە کە کێشی زیایە دوای کۆنترۆڵکردنی و لەدەستدانی کێشەکەی یەک کیلۆیە زیاکا شەکرەکەی بەرەو کۆنترۆڵ بوونەوە ڕوا لە جیاتی ئەوەی وابکا لە جیاتی ئەوەی وابکا تۆ وەرە شەکرە دەست فرە دەست شەکرە دەستکاری کراوەکان وازی لێ بێنە وەرەوە شەکرە جوانەکان وەرگرە کە من باسم کردوم و ئێمە باسمان کرد وەرە لە بەیانانا نانێکی گەنمی تەواوی جوان وەرگرە وە هەویرەکە و هەویرێک ئەگەر باشتر وابێ هەویرە ترشەکەت بێ وە لەگەڵیشایە میوە لەگەڵ سەوزەیا بخۆ و لەگەڵیشیا نیسک و نۆک و لۆبیا و ماش و فاسۆلیاکە بخۆ، جوڵەیەکی جوانت هەبێ، خەوێکی باشت هەبێ ئیتر چی لە بۆچی من واز لە خواردنەکەم بۆ دێنم؟ بابە خۆت تووشی موشکیلە ئەکەی ئەگەر واز لە پێکەیەک گروپێکی خۆراکی ئەمە قسەی محەمەد جەباری نییە ئەمە قسەی زانایەکانە وەڵڵا لە ساڵی 1700 ەکانەوە بیریان لەمە کردۆتەوە و ئێستە گەیشتوونەتە ئەو سیستمەی کە ئێساکە بۆ ئێمەیان داناوە کە سیستمێکی هاوسەنگە، خۆراکێکی هاوسەنگی پاک و لە هەموو جۆرەکان تۆ بیخۆ، وەرزشەکەی لەگەڵا بکە، هەزارەها توێژینەوەی زانستی ئێستاکە سەلماندویەتی یەکێک نەخۆشی شەکرەی هەیە و نەخۆشیەکەی ئێستاکە ڕۆیشتۆتە remission ەوە واتە ڕۆیشتۆتە کۆنترۆڵکردنەوە دەرمانیش بەکار ناهێنێ وازیشی لە خواردنیش نەیەنا و خواردنە پاکەکە و جوانەکەیش ئەخوات و بەخوا هیچ گرفتێکی نییە بەڵام من ئەگەر بێت و واز هەتاکو چ چەنێک تۆ واز لە گروپێکی خواردن ئەهێنی زۆر قورسە وازێک لە گروپێکی خواردن بێنی زۆر زۆر قورسە هەتاکو چەنێ ساڵێکە دوو ساڵە سێ ساڵە دوای چیەکەی ئەگەڕێیتەوە دیسان و کە گەڕایتەوە بۆ خۆراکەکە و خۆت وەزنەکەت دەگەڕێتەوە کێشەکە دەگەڕێتەوە ژیانە دەگەڕێتەوە سەر ئەوە تووشی ئەو کێشانە کە باسمان کرد نەخۆشیەکانی چونکە تۆ واز لە ڕیشاڵ بێنی نەخۆشیەکانی شێرپەنجەت بۆ زیابێ توش واز لە ڕیشاڵ بێڵی نەخۆشیەکانی گەدەت بۆ دروستە بێ نەخۆشیەکانی کۆڵۆنە بۆ دروستە بێ قەبزیت بۆ دروستە بێ کۆمەڵێک کەمبوونی ئاسن و کانزاکان و ئەمانە بۆ دروستە بێ بۆ وا لە خۆمەکەم خۆراکێکی هاوسەنگ ئەخۆم ئەوەی کە لەسەر و منە بەڵام لە هەمووی گرنگتر مامۆستا سەرکۆ وەرزشەکەمان لە بیر نەچێ ئەزانی سەلماندویانە خوا توێژینەوەکان چیمان پێڵێن لەم دواییە ئەڵێ چی ئەڵێ ئەگەر تۆش ژەمێک کەسێک کە ئاسایی شەکرت نەخواردووە ئێستا من بەیانی نانێکم خواردو نانی بەیانیم خوارد ئەگەر من یەک جوڵەیەکی ئاسان بکەم یەک جوڵە یانی هەستم بەس ڕۆیشتن بکەم لە دوای هەڵسم ڕۆیشتن بکەم با من ئیعتیمادم بەس لەسەر ئەنسۆلینەکەم نەبێ بۆچی ئیعتیمادم بەس لەسەر ئەنسۆلینەکەم ببێ نا ئەگەر ماسولکەکە تۆزێک بجولێنی یەک تۆز ئەم ماسولکەیە بجولێنی دەرگای ماسولکە ئەکرێتەوە دەرگای ماسولکە ئەکرێتەوە ڕێک ئەش شەکرەکە ئەڕاتە ژوورەوە بەخوا وەکو ئیسفەنجێک وایە چۆن هەر شەکرەکە هەڵەمژێ ئاوا شەکر هەڵەمژێنێ ئەم ماسولکانەی ئێمە هەر ئیسفەنجێکە بەم شێوازە هەڵێمژێ بەڕاست بێ باش من لە دوای نانخواردنەکە هەڵ جوڵەیەکەکەم و شەکرەکەم بۆ هەڵەمژێ ئەگەر نەخۆشیش ئەوە ئەگەر لەگەڵیا یارییەکی ئاسنی بکەیت و لەگەڵیا وەرزشێکی ڕاکردن بکەیتەوە بکەی ئەمە بەڕاستی ئاس ئەمە زۆر زۆر باشە و لەبیریشمان نەچێ ئەخیر message ئەمە زۆر گرنگە بۆ بۆ ئەوەی بیگەین ئێمە تەوقیتی خواردن لەلای ئێمە زۆر گرنگە تەوقیتی خواردن یەعنی چی کاتی خواردنەکانمان زۆر گرنگە یەعنی چی کارتی خواردنەکان دوو شتە کاتی خواردن دوو شتە بۆ ئێمە وەکو پسپۆڕانی خۆراک، ژمارەی ژەم، ژمارەی ژەم، خاڵی دووەم. کاتی ژەمەکە کاتی ژەمەکە توێژینەوەکان سەلمانیانی کە تۆ کاتی ژەمەکەت کۆنتڕۆڵ بێ ڕێژەی شەکریشت بۆ کە مەبەستم چیە یەعنی تۆ ئەگەر بەیانیان سەعات هەشتی بەیانی نانت خوارد ئەبێ هەموو ڕۆژێ سەعات هەشتی بەیانی نان بخۆی ئەگەر هەموو بەیانێ سەعات حەوتی بەیانی نانت خواردووە ئەبێ هەموو بەیانێ سەعات حەوتی بەیانی نان بخۆی نابێ ڕۆژێ هەشت بێ ڕۆژێ دوانزە بێ ڕۆژێ یەک بێ ئەمە تێکت دا ڕۆژێ بەس باسی ئەوە ئەکەین یعنی ئەمە یەک دنیای سیستمی هۆرمۆناتە لە لەشا تێک توێژینەوەکان سەلمانیانە ئەنسۆلین لە بەیانانا زۆر زۆر چالاکە بۆیە ژەمی بەیانی زۆر گرنگە بۆ ئەو کەسانەی کە شەکرەیان هەیە بەس ژەمەکەمان داخڵ کردووە سەیرەکەی شەکرەکەی تۆزێ کۆنترۆڵتر بۆ باشتر هاتۆتە خوارەوە چەنێ زووترش بێ باشترە ئەمە یەک ئەمە خاڵی یەکەم خاڵی واتە ژمارەی ژەمەکە بەم شێوازەیە تەوقیتی خواردنەکە. خاڵێکی ترمان هەیە کە پێی ئەوترێ ژمارەی ژەم. نابێ ڕۆژێ ژەمێ بخۆیت و ڕۆژێ سێ ژەم بخۆیت و ڕۆژێ دوو ژەم بخۆی. کاریگەری لەسەر ئاستی شەکرە و هۆرمۆناتەکەت بۆ ئەکا بەڕاستی. ئەگەر بڕیار وایە کە تۆ دوو ژەم بخۆی ئەبێت هەموو ڕۆژێ دوو ژەم بخۆی. دکتۆر بەڕێزت لەگەڵ ئەگەر بەس وەکو یەک کەلیمە باس وڵامم بەیتەوە عەزیەت کێشەی چون مەجالمان لەگەڵ ژمارەی ژەمە ئا ئەمە زۆر ئێستا گفتوگۆی لەسەرە لەسەر سێ ژەم و نێوان ژەمەکانیت بەڕێزە. بە کورتی موختەسەری زاناکان نەک محمد جەباری لەگەڵ سێ ژەمەکەیایە بۆ بەڵێ. کۆنترۆڵ کردنی کاتەکەیشی بەم شێوازە زۆر لەگەڵ زۆر ژمارەکە. سپاست زۆر زۆر دەکەین سپاس یەک سپاس دنیا بەڕێز مەمنون بۆ مایەکانت دەست خۆش زانیاریەکانت. دکتۆر زۆر زۆر سپاس دەست خۆش. بەڵێ.